Hem şöyle geldiler, ne bez, yani kötü iskisi yani, darwa, bamewa, nanewa, büyük bir tazir, tipi yapar, ne kadar tipi yapar, mazid. Hem şöyle, mesela Perişli, Yejneyn Avsir Kalata, Zozuz Kosya'daki, Kalata Gavya, bu yakın oluyum sen dana. Kalati yakın pekatörüse, Aysoni yakın. Kalati yakın pekatörüse, Lazeyen, televizyonu, Nasalik, Falat isteye de sekas pekatu. Am shavish tu malo stai po shavish. Malo sta me dia seru. Malo sta me ligan meari. Na khazba ki eva da be. Inshallah. Badri hamula ag da be aga ka. Hatazwa. Thank you.
Thank you.
I'm
Thank you.
داری سر روش مابی و ماجر رمضان اویش با دلشی خوش و اروه با آهنگ و خوشی برای بکره 2000 برنامه سه روشی زجر رمضان مانه یا اویش برنامه کماندارش تو بایی بتوانی نمو من او برنامه لر سه روشی زجر خلق با آزادانه با پاری دلخوشی با پاری امانه و سه روشی زجر برای بکردن و ایوادارم هروه امنیت برقرار دبی و خلق خوشی شادی دبیتن قایم قامیت قضاي نواندي هولير روزانه تندين لجنمان هي لنا و شاري هولير كار و سالا چكاني خوان انزام دادن سلا روي
گران و پشکنین لە بازارەکان لە بابلن پشکنین ئەو خوارن و خواردنەوانەی کە پێشکەش بە هاوڵاتیان دەکرێت لە ڕێستۆرانتەکان لە چێشخانەکان یاخود لە شوێنە گشتەکان کە دەفرۆشێن لژنەکانمان بەردەوامن لە بەدواداچوون هەروەها چەندین لژنەی ترمان هەیە کە پەیوەندیان بە ژیانی ڕۆژانەی هاوڵاتیان هەیە ئەو لژنانە هەر هەمووی بەردەوام لە کارەکانیان لە بەرژەوەندی هاوڵاتیاندانە لە ڕووی خزمەتگوزاریەوە ئێستاش وەکو دەبینین شاری هەولێر هەر شارەوانی و لە سنووری خۆی خزمەتگوزاری پێشکەش بە هاوڵاتیان دەکاتن هەر ئەمڕۆش بوو شەقامی 120 بەشێکی تری کراوە کە شەقامێکی زۆر زۆر گرنگە گرنگێکی زۆر هەیە بۆ هاوڵاتیان شاری هەولێر و دەوروبەری بەردەوامیش دەبین لە پێشکەشکردنی ئەو خزمەتگوزاری شوێنەکە فۆلکلۆریە و شەوی ڕۆمەزانە و ئەو کاتی مەجاڵمانە بی و هونەرمەندیش دێن و خۆشت جەوەکە و وەختەکە لێرە بەسە دەبین و زیاتر بەهۆی هونەرمەندە میلیەکانەوە دێن بۆ ئێران یا تەنە بۆ یاریەکانەوە هەن بۆ یاریەکانە هەن بۆ هونەرمەندەکانە هەردووچیان پێت خۆشە ئەم جۆرە ئاهەنگانە بەردەوام دەبعان زۆر خۆشە گەنجەکان وەختیان لێرە بەسە بەن خۆشترە نەک لە شوێنی کەکەڵ چۆنە لێرە کۆبوونەتەوە لەگەڵ هاوڕێیانە وەڵاهی لەو هاوڕێیانە برادەر من هاتینە لە سامەڕا هاتینە هەردووچیان بەبوونەی جەژنی ڕەمەزانێ و شەوە چی خۆشە و کەرتوری هەولێرێ و ئازیان لێ ببێن بێرکانە چایخانەی ببین و زانە ڕەم چینی سینیانێکۆ و ژیانە چی خۆشە و زۆر بە ئازادیش تەمەشای ئێرە دەکەن و ئازیان لەو کاتەشێ ئەو کاتانیان پێخۆشە مانجی ڕەمەزان هەموو ڕەمەزانان ئەوانە دێن ئێرکانە لە بۆ مەژی ڕەمەزان هەستیان چۆنە کاتەکە دەبینین کولتورێکی جیاواز شوێنێکی جیاواز وەڵا هەردەم باز دەکەن کە دەگەڕێنەوەش باز دەکەن هەردەم دەرێ زۆر زۆری فەرقا تەبەقەتی زۆر زۆر فەرقا لەگەر لە سامەڕای جیاوازێکی زۆریان هەیە لێکوانێ پانە عوریەت و سەربەستی زۆر ئازادە لێکوانە هەموو شتێک وا دیارێمە لەگەڵ ئەو هاوڕێنە زۆر بێشەوەکان لەو کافتریان هێکوانە کافتریایەکی بلێ زیاتر خۆی شەیانی ئەوانەی دین هێکوانە زیاتر برادەرە و ناسیارە و خزمەت دین هێکوانە بەرە و ژێژنێ و لە خوای بە زیادی ئەمنێت هەیە و وەزعەکە خۆشە و ئەم شان زیاتر لێرە خردەبینەوە بەڵێ وا دیارە لە شەوانی ڕەمەزان هێکوانە دەوری سنی سنیانی دەکرێتەوە دەوری کۆکان دەکرێتەوە ئەو شەویش زۆربەی شەوکاش و نوێرمەندە ملیەکان دین هێکوانە ئەو شەویش ئاخر شەوی دەوری سنی سنیانی بوو و خەلاتشەکان دابەش دەکرێتەوە ئەمەم ساڵان لەگەل ئەو دۆست و برادرانە لە کافیەکان لێرە خردەبین وەکو وەکی تایبێت و کافتیا ئێستا کاگنەبەسکریتی و کافتیایشی پۆرکرۆریە زیاتر دڵخۆشکەرە لە بۆما کە شتێکی قەدیمەکان لێرە دەبینین لەگەڵ دۆست و برادرانە دێن شەوش خۆش ڕادەبێنین و هەتا درەنگانی شەو دواش دەچینەوە تەمان ئێستا وەکو یاری سنی سنیانێ یعنی نەناو کورد باوە بەتایبەتی لە کەرکووک و لە سلێمانی و لە منتیقانە یعنی هیوادارم یعنی هەردووای جەژنیش ئەو شتا یاریانها بەردەوام بێتن یعنی بۆ یلا لە ڕەمەزانان زندی و کرێت و لە وتەکان کە زندی و کرێت و شتی شتاکە وەڵا یعنی نەوەک گۆرانی بێش هاتوونە بەس لاوک بێژ و عیران بێژ نەهاتوونە بەس هیوادارم لە کاگنە بەزی چکە و ساحب کافتریایی هێرکوانەیە و بەڕێوەی دەبات داوای لێ دەکەم ئارە وڵات ئەوش بێنێت عیران بێژش بێنی شتا کە چک عیران بێژی یەکە لە شتە جوانەکانی کورد مەبەستی ئەوێ کاتێشی بەس خۆش بەسەر بەرین ئەمن و ئەمان هەیە هیوادارم عیران بێژەکانیش بەشدار بن بە فۆلکلۆری کوردی خۆمان ئەنگۆشتماندی بوونتان چێشە ئەمن و ئەمان هەیە لە خوای گەورە بەس زیاد بێ بەس لە بە خاتی برادەکان ماتیمە جەوێشی خۆش بەسەر بەرین ئەم نۆمانەیە الحەمدوللا بەێ داواکارم ئەو بۆنانە بەردەوام بێتن خەڵک زیاتر بەردەوام بە فۆلکلۆر بداتن و ئەم نۆمانەیە لە خوای بە زیاد وشاڵە زیاترش دەبێتن عیرانشکە جیاوازتر ئالە دەرێن برانە دەرێن پیر بووی ماتی مەڕێسێ اختیارە لە دەستم چواتە من بەخوای کەمە تازە قەت ناگەڕێمەوە سەشت و قووەت و قەرارێ زارەان ئەمن دەم گۆتە گەلێ برادەران ئەگە پیا بیبی دەویتە نیشانێ من دار و تاران ئای نەدەرم لێ نەمایما ئەو شەشی بەخێراتتان دەکەم و زۆر سپاسان دەکەم بۆ ئەو دەرپەتە
من اواب اخوي شوي رمضان باوا يعني همو سالان او ياده دكريتو بس شو رمضان استاكا من هستاي ما بكرنا وي خول شي او سني سني يعني سي ايفون اكس مداناوا لقال سلا زكو غسالكو تلفزيونك او دياريك بيشكش او غنزانه دكم شي كم بي سي ايفون قدباتوا ايدو مش سي او جاي زكيت كور دغريت من شوانا ليرانا همو خلقك زاحله كان خرده بنوا تمشى او سني سني يعني عندك القديمه ولا بابا او سني سني يعني 200 سنه لو بيشر او سني يعني هو ام نيش نعمل الا قرك كيف قوم قرك شي تعزيل قرك شي كونا ام نيش دمي عندك با او بيتن كا يشكي با نمريني روجانه لي دنيا كينوا بله بله شواني يعني بس بين شمان عندك خلكي عزيلي كدابني شي شواني بين شمل صد جمعة هم بين شمل كان هيتمو خل كان أقدين هو يادك يا وشي لبير يا الناس توا هم بين شمل ده دنيش